نایەی نانەکەت بخۆی؟ ناخۆم. بۆ؟ چمان هەیە؟ ماست لە حەیاتەکە نییە؟ ئەمن چەند جار پێت برێم حەزم لە ماستی نییە بەیانیان. جارێک مێخلەمەت دروست کرد لەبەر دری من؟ بەو بەیانیەو میخلەمە؟ ئێ دە نایخۆم. نایخۆی وەنیە؟ هیچ شتێک جوابی من نادەیەوە. بەس پێم بڵێ دوێنێ شەو بووە تاخیراتیەوە؟ لە دەرێ بووم. لە دەرێ بووی؟ بەرێ. لە کوێ؟ لوکەی چێن بزەبت پێم بڵێ لە کوێ بووی؟ ئیشم هەبوو. چیە؟ تەعقیبم دەکەی؟ ئەها ئیش سەعات دوازدەی شەو. بەرێ. وەنیە؟ بەرێ. لە کوێ بوو ئەم ئیشە؟ سومەیە زیاتر لەگەر عسام گەمەی مەکە هەندە تەحقیقی لە من مەکە باشە. پێم بڵێ بزەبت لە کوێ بووی؟ کچێ تو چ ئیلاقت بە من دایە دەرێم ئیشم هەبوو تەواو. ئیشی چی من ژنت نیم نابێ بزانم لە کوێ بووی؟ کچێ ژنی چی دەرێ شێتی تازە لە شەماعی بڕڵا بووی لاکەوە. دەستی پێم فێر بووە ئێستا دەبێ تەلەفۆن کەم بۆ کاکم شەرمێ پێت حاڵی کەم. بەرێ سومەیە. ئەلۆ. سومەیە چ بووە؟ چی ئەو گریانە؟ کاکە کاروان منی کوشت. دیسان کاروان دیسان کاروان کاروان چی کردی دیسان سومەیە؟ کاکە هیچ حیسابێکم بۆ ناکە ناڵێ ئەو ژنەم گوناحە لەو ماڵە تەنیایە. کچێ سومەیە ئەمنەوە خەریکی کاسبیمە ئەنگۆ سار دوازدەی مانگێ گۆ لەگە یەکتری بەشەڕ دێن ئەخە پێم گوت یەکەم جاریش سومەیە مێردی پێ مەکە مێردی پێ مەکە ئاخری ئاخری گەڕای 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 مێردت بۆ ناپیاوەی کرد. کاکە گیان بەسە بەسە ئەو قسانە بۆ قوربانی چاوت من بۆچی تەلەفۆنم بۆ تۆ کردووە دەڵێم وەرە موشکیلەی ماڵی من حەل کە. هەر ئەو خۆشەویستە بوو سەری لە قوڕێ نای هەر ئەوە نەبوو هەموو دەگەڕێن بە دوو خۆشەویستی دەکەون ئاخە خۆشەویستی چیە پێم نەگۆتی مێرد بە خۆشەویستی مەکە تۆ. کاکە دەزانی چیە ئیتر تەواو من ناتوانم لێی جیا دەبمەوە. کچێ سومەیە ناوی خوای بینە نەکەی لێک جیابیەوە ئێ لێک جیابیەوە کێ وەرەچێت و. کاکە ماقولە بچم بۆ کوێ؟ دێمە ماڵیەوە نە دایکم هەیە نە باوکم هەیە هەر تۆم هەیە. کچێ ماری مەی چ حاری چ کچێ شیراز کچێ تو کورە تام لەگە شیرازی بژی کچێ وە بەخۆم ناتام لەگە شیرازی بژیم. کاکە گیان من چی بکەم تۆ ڕێیەکم بۆ دانێ حەلێکم بۆ بدۆزەوە من سەر لێشێواو و بەدبەختم. ئێ کچێ چ بکەم چ ئێستا پێم برێ چ بکەم ئەمن چەند جار هاتیمە وەکی ئەنگۆ پێک نێن ئەمن چ بکەم. بەخوا کاکە من ئیتر تەحەمولم نەماوە. تەلەفون بۆ شیراز دەکەم بەشکۆ حەلێکم بۆ دانێ. کچێ نەکەی تەلەفۆنی لۆ شیراز بکەی نەکەی نەکەی تەلەفۆنی لۆ بکەی. بەخوا کاکە من ئەوانە نازانم ئیتر ئەم ماڵەم پێ تەحەمول ناکرێ ئەوە دەچمە لای شیراز با حەلێکم بۆ بدۆزێتەوە. کچێ نەکەی تەلەفۆن لۆ شیراز بکەی بە قورعان تەلەفۆن لۆ شیراز بکەی سەرت لە قوڕێ دەنێ بۆ قورعانی سەرت لە قوڕێ دەنێ ئەوە تەلەفۆن لۆ بکەی سەرت لە قوڕێ دەنێ تەواو جا کەیفی خۆتە. کاکە گیان دەزانم تۆش هیچم بۆ ناکەی بەخوا دەڕۆم سەری خۆم هەڵدەگرم. ئێستا بەخۆم دێمە مارتان باشە ئێستا بەخۆم دێم. باشە کاکە باشە چاوەڕێی تۆم. کاک سەفین کاک سەفین. یاڵڵا خێر دیسان. کورە خێری چ؟ لۆ ئاگر لە نچوان دەبارێ چ بووە؟ کورە سومەیە نییە مێشکی بردم بە پرتە پرتی نازانم چی دەوێ بە قورعان سەر کار نازانم چی دەوێ ئەو ژنە. ی کورە تۆ دەزانی بەس ئی تۆیە کورە وەڵا ئی من خراترە کاکە کورە وەڵا دەچمەوە مالێ پەڕۆکەش نچوانی بەستایە دەوێ سەرەتانی لەسەری هاتیە. ئەشهەدو ما بیللە منیش ڕێک وایە سەر کار یەعنی نازانم دوو قسەی خۆش نازانی لەگەر من بکە. کورە من دەچمەوە کورە خەرک دەرکەی دەکاتەوە بۆنێکی خۆشی لۆ دێتن کورە من دەرکەی دەکەمەوە بۆن دڕنی لێ دێ بۆن دڕن دێتە بەر چاوم ئەوجا لە جیاتی ئەوەی قاوەکەم لۆ بینی نیسکافەکەم لۆ بینی قسەش خۆشم لۆ بکاتن قایمەشی دێنتە دەرێ سابون نمایە تاید نمایە شەکر نمایە برنج نمایە ئەمن نازانم دێ تێر نەخۆرە گاسکردنە سێ کەس لەمارێ ئەوم ئەشای چرێ دەکەن. کورە کاکە من نازانم لۆ خواردن لە ماری بە بەشمان ناکە ئەمە دوو کەسین دوو کەس 15 کیلۆ برنج بۆ بەش مانگە چ ناکا لە بۆ دوو کەسی نازانم دەیداتە برای فڕێی دەدا دەیداتە مشک و پشیلان نازانم چی لێ دەکا. ئەمن و تو برا نینە؟ بەرێ وەڵا. بەجێ برای خۆ دەکەی؟ مادەم ئەوان ئەوهانە، مادەم ئەوان خەمیت دەنەمە، مادەم ئەوان جەوەشی خۆش لۆمە دروست ناکەن، جەوەشی ڕۆمانسی دروست ناکەن، وە ناکەن کە ئەمە دەچینەوە درمان خۆش بیتن، لێگەڕێ با لە بەین چار دیواران بێ هەتا هۆرد و چاوی دەردێتن ئەگە پێشت ناخۆش بیتن. کورە ئێهمالم کردیە سەرکار ئێهمالم کردیە ئەتو تخوا واز لەوە بینە ئەم بەخۆم لە مارێ جەوم نیە هاتیمە کنە تو جەوە چ بگۆڕم پێم برێ ئەوشەو چێوە بچین جێ خۆش دیتیتەوە شتەک. کورە ئەگە جێ خۆش نەیت تۆ ئەم کو دێمە دوو تو جەوەکی خۆش جێیەکی خۆش بل پاکەت. سۆڵای سوکنایی بە درت دام دە بڕۆ سارێ پێکە بڕۆ دەی. تەواو ئەوە عایدمە. کورە سەر کاردە نازانی زۆر شتێکی پێکەم ماڵ. ئەو جارە چ بووە سومەیە؟ قوربانت بم کاکە بەخێری جا چیت بۆ باس کەم؟ پێم بڵێ چ بووە؟ ئەی دوێنێ شەویش درەنگ هاتەوە ئەوەندە چاوەڕێم کرد تا بورامەوە خەوم لێکەوت بەیانیش زمانم سووتا کوتم دوێنێ شەو لە کوێ بووی؟ کەچی تەوای ئەو ماڵە خەریک بوو بدا بە سەر و چاومدا وا تووڕە ببوو کاکە نازانم چی لێ بکەم ناوێرم قسەیەک بکەم ڕقی لێمە ڕق خێرا دژم ڕادەوەستێ. کچێ ئاخر سومەیە پێم گۆتی بە خۆشەویستی مێردی مەکە ئاخر بزانە ئەوەیە مەسیری خۆشەویستی هەمووی ئەوەی کە بەدوو خۆشەویستی کەتیە ئەوەیە مەسیرەکەی لەبیرتە ها چ پێ دەگۆتی؟ کاکە گیان منداڵ بووم مراهیق بووم نەمدەفامان ئینجا خۆشەویستی چاوی کوێر کردبووم من چوزانم ئەو زەلامەی لێ دەردەچێ. ناوەڵا بە دوو بێمێشکیەکەی خۆی کەتبووی لەبیرتە ها چت دەگۆ؟ کاکە گیان بەخوا نەهاتایەتی ئەمڕۆ سەری خۆم هەڵدەگرت دەڕۆیشتم لە بێکەسیان. کێ وەرە چووی؟ کاکە چی بکەم دەڕۆم دوایە مەیە تۆ نایەی لەبەر ژنەکەت ئاگات لە من نیە لێی جیا دەبمەوە گەیشتۆتە ئێرەم ئیتر ناتوانم تەحەمولم پێ ناکرێت. کچێ بێ مێشک لێی جیا دەبیەوە چ دەکەی کێ وەرە چی؟ ئەی وەنیە تۆ برامی کاکە یەعنی نەیەمە ماڵەکەی تۆش. کچێ سومەیە باسی ماڵی من مەکە تو بەخۆت شیرازی ناناسی ها؟ کاکە تۆ برای منی من چ هەقم بە شیرازە یانی لەبەر ئەو نابێ بێمە ماڵەکەی تۆ بچمە کوێ ئەخ بۆیە دڵم سەر هەڵدەگرم و دەڕۆم. کچێ سومەیە بێ مێشک ئاگاداری خۆت بە ئاگاداری قسەکانت بە ئێستا تەلەفۆن لۆ بێ قیمەتێ دەکەم. کاکە گیان ئەوە بۆ قسەی خۆش تێ ناگا هەزارجار قسەمان لەگەڵ کرد. جوابیش ناداتەوە. دەزانم ئەوە حیسابمان بۆ ناکا کاکە گەورەیەک نییە لەو ماڵە باوکێک نییە کوێر بم بۆ خۆم دایکێکی لێ نییە کەس نییە وا ئاقڵ کات. هەمووی غەڵەتی خۆتە هەمووی غەڵەتی خۆتە هەر لە بیدایەتەوە غەڵەتی خۆت بوو پێم گۆتی ئاخر سومەیە مەیکە سومەیە مەیکە سومەیە مەیکە ئاخری چت کرد بەجێی خۆت کرد. کاک سەفین بەر کاک سەفین. کاکە چ بوو نەگەرایەوە؟ کاک سەفین بەقوربانت بم پێم گوت یەک سەعاتم پێ دەچی و دەگەڕێمەوە. عەزیزەکەم دەزانم وت گۆتیە بەس وە عەزیز مقاول دێتە سە پڕۆژەی. ئێ باشە کاک سەفین نەیگۆ کەنجین دێم؟ کاکە دەرێ نیو سەعاتی دیکە دێم. باشە باشە وە دێم باشە باشە کاک سەفین باشە لە ئیشێ تەلەفۆنیان لۆ کردم دەبی فەوڕی بڕۆم. مقاولەکە دێ بەخۆم دوای تەلەفۆن دە بۆ دەکەمەوە باشە تەلەفۆن دۆ دەکەمەوە. من چی بکەم بە تەنیایی چەند بێ کەسم ئەویش ڕۆی کەسم نییە ئاخر بۆیە ئاوام لێ دەکا دەزانێ بێ کەسم با تەلەفۆنێک کەم بۆ مەعسومە بەشکو ئەو بە فریام بێت. ئەلۆ مەعسومە گیان چۆنی بەقوربان. سومەیە باشی گیانەکەم چیەوە بۆ دەگریەی؟ دیسان لەگەڵ کاروان بەشەڕاتم. شتێکت پێ بڵێم هەر هەمووی خەتای خۆتە هەر هەمووی. ئەرێ هەر کەسەو هەڵدەستێ دەڵێ خەتای تۆیە ئەرێ من چی بکەم ها چی بکەم چی لێ بکەم وەختێک لە قسەم تێ ناگا. دەزانی مەوزوع چیە بابە لێی جیابەوە سەت جارم پێ وتی لێی جیابەوە. وەڵڵاهی لەوەتی ئەمن لە ئەکرم جیا بوومەتەوە ئیسڕاحەتم کردیە بابە پیاوە گەر پیاوانە نەبوو بۆ نابێ لەگەڵی بژی. یانی مەعسومە لەوەتەی تۆ جیا بوویتەتەوە مورتاحی؟ زۆر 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 مورتاحم جا ئەگەر ئەتوش بە قسە مەکەی لێی جیا بەوە ئەگەر نا دەبێ هەتا هەتایە ئەو ژیانە ناخۆشە ببەیە سەر. دەزانم بەخوا کەس بە زۆر ئاقڵ نابێ ئەوە بە زۆر بۆ من نابێتە بەشەر من دەڵێم جیا دەبمەوە بەس کەس نیە یارمەتیم دا دەستم بگرێت. ئێ باشە باشە ئەدی ئەو برا مل ئەستورەت لۆ یارمەتیت نادا. لەبەر ژن و منداڵی بۆ ئاگای لە منە دەزانێ خوشک چیە. وەڵڵاهی نازانم ئێستا ئەتهەوێ چ بکەی؟ بەخوا مەعسومە کەسێک بێ یارمەتیم دا یەکسەر لێی جیا دەبمەوە ئەوەکەی ژیانە ئەوەکەی حاڵە منی تێدام. ئێ باشە لەم هەفتەیە مەجالم هەبێ پێکەوە دەچینە لای مەحامی. ئێ مەعسومە گیان مەحامی پارەی دەوێ دادگا ڕۆیشتن دەبێ بەدوایدا بڕۆی مەجالی دەوێ من بە گیرفانی بەتاڵ بۆ کوێ بڕۆم؟ خوشکم ئەزانی چی ئەمن پارەکەت دەدەمێ دواتر کە جیا بوویەوە و وەزعت باشتر بوو پارەکەم بۆ بگەڕێنەوە. بەڕاست مەعسومە یانی یارمەتیم دەدەی؟ ئەی بۆ قوربانی دەستت بم خوا تۆم لێ نەستێنێ بەس نەبوو تۆش هەبووی. ئائا کچێ ئەدی ئێمە هاوڕێ نین؟ هاوڕێ دەبێ لەم ڕۆژانە بە کەلکی یەکتر بێ. ئەی بە قوربانی تۆ بم بەس پێم بڵێ کەی مەجالت هەیە بڕۆین؟ لەم هەفتەیە هەر کاتێک مەجال هەبوو تەلەفونت بۆ دەکەم و پێکەوە دەچینە لای مەحامی. ئەم هەفتەیە؟ باشە بە قوربان ڕۆژێک زووتر بەس ئاگادارم کەوە باشە؟ هیچ خەمت نەبێ خۆشت دڵتەنگ مەکە بەخوا منیش ژیانم وابوو کە جیا بوومەوە ئێستە ژیانێکی زۆر خۆش و بێ خەمم هەیە تەلەفونت بۆ دەکەمەوە. خوات لەگەڵ بێ خوات لەگەڵ بێ بەس نیە مەعسومەش هەیە هەر ئافرەت دڵسۆزترن پیاو زۆر بێ ڕوحمن سەیری براکەم لەبەر ژنەکەی ڕاگای لە من نیە چەندە بیری دایکم دەکەم. بۆ قوربانی دەستت بم دایە. دایە لە کوێی بمبینی ئاوا بێ کەسم لێرە براکەشم لەبەر ژیانی خۆی و لە ترسی ژنەکەی ڕۆی ئیهمالی کردم ئەویش وەکو مێردەکەم دایە گیان پێویستم پێتە خۆ تۆ دەتگوت هەر کاتێک تەنیا بووی بیر لە من بکەوە بیر لە بۆنی من بکەوە کێشەکانت چارەسەر دەبێت دایە ئێستا زۆر بێکەسم ئێستا ئەو کاتەیە وا پێویستم بە باوەشتە بە بۆنی تۆیە. بیری قسەکانت کەوتمەوە هەمیشە پێت دەگوتم ئەگەر کێشەیەکت هەبوو مامە دڵسۆزتە یانی بۆ ئەوەی بکەم ئێستا بڵێی بە هانام بێت ئێستا بۆ مامە ڕەفعەتی دەکەم با بۆ مامە ڕەفعەت تەلەفۆنێک بکەم. بەخوای زوانە زۆریش زوانە ئەڵا ڕاستی ئا ئاه تەماشای ئەو دانیشتنە جوانەی ئا ئەوە تابلۆیە بەخوا شتەکی جوانە. بەرێ بابەکەم. ئەلۆ مامە ڕەفعەت باشی؟ خۆشبی ئاخۆ بابەکەم ئەتو کێی؟ سومەیەم سومەیە سومەیەی برازات. ئۆ سومەیە باشی کچی خۆم بابەکەی من؟ سەلامەت بی مامە گیان. مامە گیان دیارە ڕەقەمی منت لا نەماوە خۆ جارێی کەش تەلەفۆنم بۆ کردی. کچم چ بکەم بە خودای بە حاڵ دەتان ناسمەوە ژمارەکان ئەمنیش چاوم مەچی جاران نابینی برێ ئەمر کە خزمەتت کەم بابی من. کچەکەمە تۆ لۆ دەگیرێ چ بۆ خۆ چ ڕووی نەدایە. ئازارەکانم بۆ مامم باس کرد ئەویش وەکو هەموو ئەوانەی کە بەس دڵنەوایی دام پێی کوتم چاوەڕێ بکە و ئیزن لە کاروان بخوازە تا دێم سەردانتان دەکەم لە ماڵێ خوایە گیان بڵێی مامم بتوانێ بتوانێ ئەو کێشە و موشکیلەی ماڵی من حەل کا خوایە هانا بۆ خۆت دێنم. باشە باشە تۆ ئەوەندە مەگریێ ئەمن سبەینێ دێمە سەردانەکت دەکەم بەس پێم برێ مارتان هەر لە شوێنی خۆی مایە؟ ئەرێ مامە گیان لە شوێنەکەی جارانی. دە زۆر باشە غەمت نەبی غەمت نەبی هەر دێم. لا حول ولا قوة الا بالله خودایە گەیشتینە چ سەردەمەکی خۆ کەس لەگە کەس تەبا نییە نە مێرد لەگە ژنی نە جیران لەگە جیرانی نە باب لەگە ئەولادی خوایە چاکی کەی و سەهلی کەی لەو ملەتەی. بەقوربانت بم مامە بەشکم تۆ بێ بەشکم تۆ بێ بۆ قوربانت بم چارەسەری ئەو مشکلانەم بۆ بکەی. کای لە پێش کەری دادەنێ ها؟ چی بکەم نەمزانی ڕژا. ببورە نەمزانی وەچم چایەکی کەت بۆ تێ. ناخۆم بەم لیشکەم چای ناخۆم داینێ کا هێلکە. هێلکەمان نییە. هێلکەمان نییە ئەدی دوونێ لە مارکێتی نەم گۆ چمان دەوێ بیکڕە؟ ئێ لەبیرم چوو. لەبیرت چوو. کچێ سەت جار پێم گۆتی کچێ سومەیە چمان دەوێ ئەمن مەنێرەوە مارکێتی ناچمەوە. ئێ لەبیرم چوو چی بکەم تۆش هەر کاتی برسیایەتی دێیەوە ماڵە. گلەییش دەکەی؟ گلەییش دەکەی ئەخر بێمەوە چ بخۆم ئەوەی بخۆم ها؟ ئەو بەرماوەیە یان خواردنە؟ ئێ نانی بەیانی ئەرەوەیە هەستە با بچین بۆ مارکێت شت بکڕین. کورە دەچمە قەبری ئەجدادم ناچمە مارکێتی. ئێ پارەم دەیە دەڕۆمە مارکێت شت دەکڕم. لەگەڵ کوێ ئەچی؟ لەگەڵ مەعسومە چی بکەم خۆ تۆ نایەی. دونیا لە مارکێتی نەبووی؟ کچێ من چەند جار پێت برێم واز لەو مەعسومەی بینە ئەو مەعسومە هەموو بەرای ناو ماری منە واز لەو مەعسومەی دەینی باشە ئەگەر نا بە قورعان چی خراپە پێت دەکەم. یەعنی کاروان ئێستا مەعسومە خراپە بەڵام برادەرەکانی تۆ هەموو شەریفن. برادەری من چ عەیبیتی؟ سەرکار زۆر ماقوڵە هەر ئەو نیە شەوانە دەتباتە دەرێ. سومەیە ناوی سەرکاری نەینی بە ئیزنە عەجی سەرکار برادەری منە و هەتا برێی پیاوە. یەعنی سەرکار لە من گرنگترە وەنیە؟ لاکەوە لاکەوە بەردرم گیرا سومەیە. بەردڵت دەگیرێ دەزانم چون لە دەرێ نی لە لای برادەرەکانت کاک سەرکارت لەگەڵ نیە بتباتە دەرێ شەوانە بتگەڕێنێ خوا دەزانێ بەس خوا دەزانێ دەتباتە کوێ. ئەلو سەرکار. باشی کاروان. لە کوێی سەرکار؟ لە کوێمە وا لە پێش دەرگەمە ناو سەیارەمە. ئێ باشە وەرە دووم وەرە دووم دەچینە ئیسکان دەعوەتی منی نانەک دەخۆین. باشە لەوەی باشتر نابێ دێم ئێستا ئیشاڵڵا. دە باشە دەی چاوەڕێتم خواحافیز. بڕۆ بڕۆ کاک سەرکار دەعوەت کە لەبەرئەوە ئاگات لە من نەماوە. دەزانی ئیشتیهام بە تو دەگیرێت دەتبینم. ئیشتیهام بە من دەگیرێ دەزانم. خوا دەزانێ لە دەرێ خەریکی چی؟ کێ دەبینی؟ شتی جوان جوان دێنە بەر چاوت تەبعەن من ناشرینم تەبعەن لە پێش چاوت من نایەمە بەر چاوت تازە. کوێر بووم بۆ خۆم و ژیانی دڵم پێی خۆش بوو. وەرە سوار بە وەرە. کەوە مارە تاوەدان بی. چ بوو؟ کورە چ چ بووە؟ بۆ سبەینێ جارێ خێر و شەڕ دابەش نەکرا پرتە پرتیتی دیسان. کورە دی دەم گۆت ئیشی ببینە کورە چی بکە چی من کورە سما ئەمن دوو سارش دەبیتن داوامێ من چەند لۆ چەندە؟ چەند؟ 12 شەوێ لۆ شەش سبەینێ. سەرکار خوانات گری دە بڕۆ بڕۆ داوەت. کورە دەبێ ئیلا ئەم بەخەوم بینتن وشی هەستتەوە بالفەکەی لە بن جێ نێم و لە جێ خۆم بەجێ دێنم لۆی. وەڵای ئەتوو لەبەر جیرانان نەبێ ئەتوو ناچێەوە. ئەتوو ئەتوو تەبیعاتی مێروستانە سۆرەکان لێ هەموو قۆت دایتە سەر کرد کۆ تو هیچ عەقل دەنا کورە خەم بدێ خەم ئەی کورە خەم خەمم بە خەم دایتێ. خەم بە خەم هەتا دایت. مێرە تا عاتولی بابای تو بیتن. سەرکار بیبڕێنەوە بڕۆ با نانێکی بخۆین وەختە بمرم لە برسا. بەسە بەسە ئێستا تێر دەکەم ئەتوو خوا نەکا برسی بی برسی بی چاو ڕەش دەبی. سمەیە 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 ڕادەم کردە برنجە چەند بەخی. کورە دە بەسە با گوێم لەو گۆرانیە بی. لا حول ولا قوة الا باللە کچەکەی خۆم دە واز لەو گریانەت بینە پێم برێ کێشە چیە لۆ ئەمنت بانگ دەکنە خۆت دەی دەی. باسی چیت بۆ بکەم چۆن ئەو هەموو موشکیلەی و ماڵی خۆمت پێ بڵێم بە دەقەیەک کێشە لەوە گەورەتر مێردەکەم نامبینێ هەستم پێ ناکا هەر نازانێ ژنێک لەم ماڵەیە چی پێویستە نە گرنگیەکم پێ دەدا نە ڕۆژێک دەڵێ ژنەکە با بچینە دەرەوە پیاسەیەک بکەین نە دەڵێ چیت پێویستە ئەوڕۆ پێی دەگوتم ناشرین من چی بکەم لە پیاوی ئاوا. نامبینێ نامبینێ مامە گیان خۆشی ناوێم ناشرینم لە پێش چاوی شتی جوانتر لە منی دەوێ. ئێ ئەوجا تو بەتەمای چی؟ تەواو ناتوانم جیا دەبمەوە. نا نا کچم نا نەکەی وە بکەی ئەوە چارەسەر نیە بەڵکو ئەوە کێشەکەت زیاتر ئالۆز دەکا تکات لێ دەکەم زیاتر لەوە بیر لەو ئیشەی مەکەوە باشە؟ مامە چی بکەم لە پیاوی وا تا سەعات یەک و دووی شەو لە دەرێیە برادەرەکانی لە من زیاتر خۆش دەوێ حازرە لەگەڵ ئەوان بڕواتە دەرێ پیاسە بکا ئەوان دەعوەت کا بەس من نا حەزی لێ نیە چارەی منی ناوێ من چی بکەم لە پیاوی ئاوا ژیانی ئاوا چۆن خۆش کەم مامە تازە من چۆن ئەو ژیانە دروست کەم. تێگەیشتم کچەکەم تێگەیشتم دەتەوێت چارەسەری کێشەکانت بکەم؟ وەڵا مەمنونیشت دەبم مامە. ئەمن پلانێکم هەیە ئەگەر بێت و ئەو پلانەی من جێبەجێ بکەی هەموو کێشەکانت چارەسەر دەبی. پلانی چی مامە گیان هەر شتێک بێ من ئا بەسەر سەر و بەسەر چاو گیانە چیە بیڵێ. پلانەکە. مامە گیان ئەو شتانەی کوتت من دەیان کەم بەس بڵێی سەرکەوتوو بم؟ بە تەئکید سەرکەوتوو دەبی بەس کە بەوەی گۆتم ئەو پلانەی جێبەجێ بکە سەرکەوتوو دەبی ئەوجا کچی خۆم ئەمن لێرە دەڕۆم. نا قوربانت بم مامە دانیشە بۆ نانی نیوەڕۆ. زۆر سپاست دەکەم ئاوەدان بی من دەبێ بڕۆم ئیش و کارم زۆرە. خوا لەگەڵ بێ مامە گیان بە سڵامەت. بەدڵی تو دەبی کچی خۆم بەدڵی تو دەبی خوا حافیز. ئیشەڵا خوا بیکا بە قسەی تو حەل بێ. بەخێر بێیتەوە. بۆ کوێ بۆ کوێ وەرە. سومەیە ناناسیتەوە؟ خۆشترین منە تو سومەیە نی وازم لێ بینە بابە. عەیبت دەکەن کاروان من ناناسیتەوە وەڵا سومەیەم. سومەیە چ سومەیە من دەرێ عەبسیە شێتە ئەتو کا سومەیای کچە جوان لاکەوە لاکەوە. دەزانم ئەوە جاران بوو لە حەپسە و شێت دەچووم ئێستا ها خۆم گۆڕیوە. وەڵڵاهی ئەمن چ بڕوا ناکەم ئەتو سومەیە بی عەیبە چ لە پیاوی عالەمێ دەوێ من ژنم هەیە مندارم هەیە خۆڕیمە بەس ئەم شتانە ناکەم لاکەوە. کاروان گیان بەسە وەرە با بڕۆینە ژوورێ عەیبە لە پێش ئەو درگایە سومەیەم وەڵڵا سومەیەم. بان ڕام ناوی بابم چیە؟ کاروان ناوی باوکت ئازادە. وەڵا دەزانی ئەدی باپیرم؟ عەلی. ئەدی بابی باپیرم؟ بەسە کاروان بەسە وەرە با بڕۆینە ژوورێ دەی ئەی با خەڵک گوێی لێمان نەبێ. یانی ئەتو سومەیای؟ ئەرێ سومەیە وەرە با بڕۆین. وەڵا ماشاءاللە بە قورعان موعجیزەی تخوا کوا جوان بووی. ئێستا پێت دەڵێم وەرە با بڕۆین. کاروان گیان. گیانەکەم. قاوەم بۆ هێناوی. دەستەکانت خۆش بەقوربان. عافیەتت بێ. چەند لەمێژە قاوەی وا خۆشم نەخواردیتەوە. بە دڵت بوو؟ هەر زۆر دەستەکانت خۆش بەقوربان. منیش لەمێژە ئاوا چاوەڕێم بەیەکەوە دانیشین. سومەیا بەڕاستی من زۆر داوای لێبوردن دەکەم ئەمن زۆر غەڵەتم هەبوو بەرامبەرت بەس بەخۆشت دەزانی غەڵەتەکانی منیش بێ سەبەب نەبوو. ئەتوش کەمتەرخەمیت هەبوو. وایە هەردووکمان کەموکوڕیمان هەبوو لەو ژیانەدا بەس دەبێت بۆی یەکترینمان خۆشدەوێت زیاتر هەوڵدەین بۆ ژیانە شتەکان چاک کەین کێشەکانمان حەل کەین. کێیەوە؟ سەرکاری برادەرمە. کاروان. ها سەرکار. دەورە کاکە وەرە وا لە پێش دەکەم وەرە. لەبەر دەکەی باشە باش دەی ئەوە دێم ئەوە دێم خواحافز. بە جدی کاروان دەڕۆی بۆ لای سەرکار دیسان؟ سومەیا مەوعیدەکەم هەیە زوو دەگەڕێمەوە باشە؟ کاروان تخوا قەرار بوو وازی لێ بێنی. دەگەڕێمەوە زوو دەگەڕێمەوە باش. ماما. بەڵێ کچەکەم. ئەوە دیسان ڕۆی بۆ لای ئەو سەرکارە. کچی خۆم باوی من ئەو بە نوێژە کێشەتان لە نێوانی خۆتاندا هەیە کێشەش ئەوەی بزانم بە شەو ڕۆژێکی چارەسەر نابی لۆیە پێویستتان بە کاتێکی باش هەیە. ئەو کاتە تەواو نەبوو. مامە وەڵڵا هەر شتێکت پێ کوتوم بە زیادەوە کردوومە بەڵام نایهەوێ واز لەو شێوازە ژیانەی بێنێت. بابەکەی خۆم هەمووان دەیانەوێ سەرکەوتوو بن بێ ئاگان لەوەی کە سەرکەوتنیش قوربانی دەوێ. چی کە قوربانی بدەم مامە؟ هەوڵ بدە زیاتر زیاتر لەگەڵی باش بە ئەوجا ئەو کات دەزانی سەرکەوتووی دەبی یان نا. باشە مامە گیان سەبر دەگرم لەبەرئەوەی کە ژیانەکەی خۆمم خۆش دەوێ. بابی خۆم با گوێم لێ ڕاگرە هەوێنی هەموو سەرکەوتنەک ئارام گرتنە. باشە مامە گیان تەواو بەسەر چاو هەر شتێک بڵێی دەیکەم تەواو خوات لەگەڵ بێ. چه دیسان دە قسەشی خۆش دە پێ بکەنە مارە وەڵڵە دێ باقرت غەرق بووە چ بۆ دیسان وەڵا ئیز نەبووە سەرکار هێدا برێ بێ کورە چ ببی ئیز نییە نا درێ خۆ تون مەکە جێش خۆشترم دیتەوە ئەگەر جەوت ئەوها لە سۆری نەدا عەقتە بی. وەڵایی سەرکار چ تاقەتم نیە نایەمەوە شۆ. وە بەڕاست دەرێ؟ ئەرێ وەڵا تاقەتم نیە. کورە ئەمن وەختم تەرخان کردیا کورە ئەمن سەیارەم پڕ بەنزین کردیا کورە ئەمن ئەو ڕۆ لە هەموو ڕۆژان ترم خۆشترە ئەوە قسەیە تو نی؟ سەرکار کەس چی نیە وەڵا ئەوڕۆ پارەشم پێ نیە واز بینە. ئەی من تو برا نینە؟ بێخەم بە ئەوە قسەیە دەکەی ئەوشۆ دەعوەتیم بە. کورە سەرکار وەڵایی حەزم لێ نیە و درم نای با ئەوڕۆ. ئێ دە برێ شتەک هەیە گرێ کۆرەک هەیە دە پێم برێ با لۆت بکەمەوە. کورە سەر کار هیچ نیە نا کاکە بێزار بمە لە مەشروبی هەموو شەوێ مەشروب مەشروب وەڵای هێڕ و جێژ بوویمە. لە مەشروبی خۆشتر هەیە هەتا ئەمنیش لەگەڵت دەست پێ بکەم. کورە دە دەرێم ماوەک با ئیسراحەتێکی بدەینێ وها ناکرێ نا. لۆ بابە عەمەلێ غەباتە ئیسراحەتی بدەی ئیسراحەتی چی بدەی؟ ئەگەر شتەک هەیە پێم برێ بە من گەمە قسان مەکە توش بە من گەمە قسان دەکەی شتەکت لە دریە. وەڵایی سەرکار چت لێ بشارمەوە نازانم. ئێ؟ کورە ماوەکی زۆر ئاگام لە خێزانم نەمایە. نە بابا. لە مارێ بم دەرەمە ماوەی ئاگاکمان لە خێزانەکانمان بیت لە خۆمان لە مارێ جەوەکی دروست کەین. ئەوەش دەرێتەوە. لۆ هەتا ئێستا جەوت دروست نەکردیا؟ چ عەیبتە؟ هەموو شەوێ دوو شەوێ ناچنەوە کنیان؟ کورە سەرکارە واش نابی نا کاکە ئەمە ئێوارەک لە مارێ نینە هەر لە خواردنەوە و لە ئەوجا چ بکەین کاکە یان چیان لێکەین لە پشتیان کەین سەرکار وەڵی بەجدیمە زۆر فکرم لەو مەوزوعی کردەوە ئەتوش هەندێک بە خۆتدا بچەوە با هەندێک بە خۆماندا بچینەوە کورە ماوەک لەگەریان بین بزانین ئەوانیش چیان پێویستە دوو قسەی خۆشیان لەگەر بکەین بەشکم ئەوانیش ئا بگۆڕێن ئەرێ کاروانە فەندی بنێ زمانت باش نییە خێرم سعەتم دەکەی بێ ئەو نعم معلمە. سەرکار تخوا ڕامەبوێرە تاقەت تو نیە. وەڵا ڕانابێرم بەس ئەتو ئەوڕۆ نە دم و چاوت باشە نە قسەکردنت باشە چیە بەری نەدای کاکە؟ کورە سەرکار بەرنەدانی چ کاکە ئەتو لۆ تێناگەی لۆ درم با ماوەک لە مارە بینەر هەفتە کاکە وەڵا تامی نەما هیچ. وەڵی کاروان ئەمن هەچەند تەماشات دەکەمی ئۆمەرانی دێ بەرچاوم ئۆمەرانی. سەرکار قسەی جوان بکە ئۆمەری چ بەخۆت ئۆمەری. وەڵاهی کاروان هەرچەندی تەمەشای سەر و جێلاکت دەکەم باش نایە بەرچاوم شکم لۆ یەک شتی دێچیتن ئیلا پێرێسی سومەیە وەعدی زێر فرۆشتنی پێدابی لۆێ ئەوها باریچ لۆ دەڕێسی ئەوڕۆ ڕاست برێ. سەرکار زێڕی چ بە من دەرێی سەرخۆشی وەڵڵاهی ئەتوو full سەرخۆشی کورە ئەدی زێڕی کیا هەمووم نەفرۆشت. ئێستا دێ یان نا؟ ناوەڵا سەرکار نا. ئەدی بەتەمای چی؟ وەڵی دەچمەوە مالێش. ئای هەزار ڕەحمەت لە خۆت و لە باو باپیرت بی جەنگۆ ئەشەدەم بیلا وەی دەگۆ دەگو کورە کاروان ئیوەی نە پشتە خۆ پێ ببەستی کورە برادەرەی کاتیە هەر کاتێک یەکی باشتر و بەڕق چەورتری لە تو دیت دەقوچێنیتن بەس وەڵڵاهی قسەکەی ڕاست دەرچوو. یەعنی ئەتوو بە قسەی جەنگۆ ناپیاوی ئەو قسانە بە من دەرێ وەنیە؟ بۆ ناپیاوە چکو هەقی گۆتیە. حەقی گۆتیە ئەم مەسڵەحچیمە؟ ئەرێ وەڵڵاهی مەسڵەحچی بە چاوی خۆم دیتم. کورە سەرکارە من شەقت لێدەم پارەی منت لێ دێتە دەرێ هەندەم دەعوەت کردی. لۆ دیارم دەعوەتم نەکردی سارا هەمیشە لە خزمەت نەبووە؟ سەرکار دەزانی چیە زۆر بێتامت کرد زۆرشت لە حەد تێپەڕاند ئەمن دەڕۆم. کورە دە بڕۆ نەتبینمەوە سیروان نیوە ڕێت بی مێشکە سوور واللە مێشکی دەوێ گای سمی تابە. دەرەوە پڕە لە درۆی ڕازاوە. هیچ کەسێک ئەوەندەی خێزانەکەت گرینگیت پێ نادا. خێزانەکەم وای کرد من بگۆڕێم. ژن و پیاو دەتوانن بەیەکەوە خۆشەویستی دروست بکەن. سۆز و بەخشینی خۆشەویستی بە تاکلایەنە ناکرێت. ئای. زۆر شتم لەدەست چوو. زۆر کاتی خۆمم بەفیڕۆ دا. هەرچەندە تەنها خەتای من نەبوو. خەتای سومەیەشی زۆر تێدا بوو. بەڵام لەگەڵ گۆڕانی سومەیە منیش زۆر گۆڕام. درۆ بوون خۆشەویستیە کاتیەکانی دونیای دەرەوە هەمووی ساختە بوون هەموو شتێک بەرژەوەندی تێدا بوو بەڵام خێزان خێزان جیاوازە خێزان بەبێ بەرژەوەندی لەگەڵتە کاتێک هیچت نییە ئەوان دەمێننەوە کاتێک هەڵە دەکەیت ئەوانن لێت دەبورن لە دەرەوە خەڵکی تەنها کاتێک لەگەڵت دەمێننەوە کە سوودێکت بۆیان هەبێت بەڵام خێزان خێزان تەنانەت لە تارێکترین ڕۆژەکانیشتا دەستت بەرنادات ئێستا تێدەگەم ژیان لەگەڵ خێزان زۆر خۆشترە نەوەک لە دەرەوە چونکە تەنها خێزانەکەت بەڕاستی تۆی خۆش دەوێت نەک لەبەرئەوەی کە تۆ چیت هەیە بەڵکو لەبەرئەوەی کە تۆ کێیت. گەڕامەوە ماڵەوە ئەگەر هێشتا شوێنێک مابێتەوە بۆ من. گەڕامەوە بۆ لای ئەو خۆشەویستیە ڕاستەقینەی کە من زۆر نەفام بووم و قەدریم نەدەزانی. بەڵام نابێ ئەوە لەبیر بکەین کاتێک کە تووشی کاری هەڵە دەبین و ڕێگای هەڵەمان تووش دەبێ پێویستە هانا ببەرینە لای کەسانی حەکیم و زانا، کەسانێک کە دەتوانن یارمەتیمان بدەن و بە خۆشەویستیەوە یارمەتیمان دەدەن بەبێ هیچ مەسڵەحەتێک. پێویستە ئەوانە لە یاد نەکەین نەک ئەوەی کە بە هەڵچوونێکی کاتی دەست بۆ شتی خراپ بەرین. فەرموو مامە گیان. دەستەکانت خۆش بی ڕوت سپی بی کچەکەم. عافیەت بی مامە گیان دە دەست پێکە دەی بەقوربان. باشە کوڕی خۆم دەخۆم دەخۆم. یا بسم الله الرحمن الرحیم. دەست خۆش کوڕم دەستم دەگاتی. دەستەکانت خۆش بی کچەکەم ڕوو سپی بی. وەڵا مامە جانە مەتاماینە مەمنونی خوینە. کوڕم مەمنونی خوای بم. خوا خێر بنووسی وەڵا عیلەی مەت سەربەرز کرد پێکتی ناینەوە. الحمدلله الحمدلله سوپاسی خوای بکەم. دەستەکانت خۆش بەڕاستی زۆر بەتامت کردی. عافیەتی زەمانی گیان. عافیەتت بێ خوا. ئەم کۆبوونەوەمان دەبێت لە چاوی تۆ ببینین. یاخوا هەروەها لە خۆشی بتانبینم. حەزم لێیە کە سەردانتان دەکەم ئەوها لە خۆشیدا بین. بابی. سپاس مامە گیان.